باجي نشتمان شوينري شي دمصوصو راستقينو خونويستي خلشي كردستانو لیستی ژمارە 329 کەمی چالاکی ڕاگەیاندنی سوێندی کاندیداکانی بوو ئەمەش بە کۆکردنەوەی تێگرای کاندیداکانی لەو هەشت پارێزگای لیستی گۆڕان بەشداری تێدا دەکات نەوشیروان مستەفا ئەمین لە وتەیەکیدا لە مەراسیمی سوێندخواردن و لەبەردەم کاندیداکانیدا بە ئومێدەوە کاندیداکانی وەک پارێزەر وەسف کرد لە بەدەستهێنانی مافە دەستوریەکانی کورد ئەم هەڵبژاردنەشی بە ڕۆژێکی تری مێژووی دوای هەڵبژاردنەکەی 25 تەموز لە قەڵەمدا ئێمە ئومێدمان وایە کتلەکەی ئێمە لە پەرلەمانی داهاتووی عێراقا ئەوان ببن با پارێزەر و داپۆشیکەر لەسەر مافە دەستوریەکانی میلەتەکەمان و خەڵکی تر بێن داوای ئەوە بکەن کە لەو مەوقیفانەی کە ئێمە هەمانە و لەو بیرنبۆچوونانەی کە هەمانە پشتیوانیمان بکەن ناک خەڵکی تر چاوەڕێی ئەو بکات کە ئێمە پشتیوانی پێ دەکەم ئێمە ئەمانەوێ ئێمە ببین بە مەحامی حقوقی میلەتەکەمان لە بەغا ئێمە ئەمانەوێ ئەو بۆشایی کە لە چەند ساڵی رابردووە پڕ نەکراوەتەوە پڕی بکەینەوە او ناکوچانی که لسر ناو چه دابراوکان لسر مسئله پیشمرگا لسر مسئله عقودی نوید لسر مسئله میزانیه لسر مسئله نونرایتی کرد لوزارت خارجیه لسر مسئله پاسوانی سنور لسر مسئله پشکی کرد لمسئله بودجه و جورشتانه امید منوای لسر دستی ام هاور خوشویستانی اما که همو با گرمی و بیرو بسونشی زور روشنو با ورچاوی چه روشنو اصلا پرلمان عراقی و جبجه ببید لە درێژەی وتەکەیدا نەوشیروان مستەفا ڕۆڵی ئەو کاندیدانەی بەرز نرخان کە لەو بارودۆخ و هەلومەرجە سیاسی ئێستادا توانیانە بێنە ناو لیستی گۆڕانەوە و ئەمەشی بە قۆناغێکی گرنگ وەسف کرد کە بۆ لەمەودا میلەت فێری ئۆپۆسیۆن بوون و نەئوتن دەبێت ئێمە دوو بەرنامەمان هەیە بەرنامەیەکی ئەمریکیە لەو مانیفێستە سیاسی کە لیستی گۆڕان بڵاوی دەکاتەوە یەکی تریشیان نەخشەی کارە بۆ چوار ساڵی داهاتوو کە لە پەرلەمانی عراق عبی چی کنو چی نکن بم بونه یو من لپیش همو سپاسی بنایی یو سپاسی او کسانا کم که او تحقیق دا گوریان قبول کردو لم هلو مرجع سیاسی کردستان عراق و عراق قبول هم کردو بین بنایی لون رایتی ملت کمان و بین ناو لیستی گوران و قبول او هم کردو رو بر روی او لاین سیاسی نبنه و کم منافس ما نکن با رگیش نا دیموکراتی و اما سرطایی که زور گرنگ بو اوی که ملت کمان فیلی جانی معارض و فیلی نعوتن ببید لە کۆتایی وتەکانیدا نەوشیروان مستەفا داوای لە هەموو کەسانە کرد کە مافی بەشداری کردنیان هەیە لە دەنگدان تێگرای خەڵک بەشداری لە هەڵبژاردندا بکەن و بەو پەڕی وجدانەوە نوێنەری ڕاستەقینەی خۆیان دیاری بکەن لە کۆتاییە جارێکی کە داوا لە هەموو هاوڵاتیانی وڵاتەکەمان ئەکەین داوا لە هەموو کەسانەیەکەین کە مافی دەنگانیان هەیە لە ڕۆژی هەڵبژاردنە بڕۆن بۆ سەر دەنگدان لە ڕۆژی هەڵبژاردنە دەست بخەنە سەر وجدانی خۆیان لە ڕۆژی هەڵبژاردنە دەنگمن بە لیستی گۆڕان لیستی گۆڕان بە ژمارە 329 لە هەشت پارێزگای عێراق بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران دەکات کە 171 کاندیدی لە سەرجەم چین و توێژەکانی کۆمەلگا لە سەرجەم ئەو پارێزگایانە کاندید کردووە بڕێڕامی کێنێن سلێمانی سوێن بەخوای گەورە ئەمڕۆ ڕۆژێکی گرنگە لە مەجلیس سیاسی کوردی أكون ممثلا مخلصا وحقيقيا لشعب كردستان والعراق بهموت وأنامو داكوشي لقلو نشتمامكم لروجي هالبجاردات دس خنسر مجداني إخوان لروجي هالبجاردات دن من بلستي بورا